پەیام وردەکاری ژیانی عیزەدین قەسام بڵاو دەکاتەوە. ئەو پیاوەی ناوەکەی بۆ باڵی عەسکەری بزوتنەوەی حەماس هەڵبژێردراوە. عیزەدین عەبدولقادر مستەفا قەسام لە ساڵی 1882 لە شارۆچکەی جەبلە لە باشووری لازیقیەی سووریا لە خێزانێکی دیندار لەدایک بووە. باوکی مامۆستای قورئانی پیرۆز بووە. لە تەمەنی 14 ساڵیەوە بۆ خوێندنی زانستە ئیسلامیەکان ڕوو دەکاتە ئەزهەر و بڕوانامە بەدەست دەهێنێت. لە میسر لە کاتی خوێندندا بۆ بژێوی ژیان شیرینی دروست کردووە و فرۆشتوێتی. گەڕانەوەی بۆ سووریا. لە ساڵی 1903 عیزەدین قەسام گەڕایەوە بۆ ناوچەی جەبلە لە سووریا و سەرقاڵی لەبەرکردنی قورئانی پیرۆز بوو. دوایەوە دەبێتە وتارخوێنی مزگەوتی مەنسوورە و بە وتارە کاریگەریەکانی ناوبانگ دەرەکات. ئەوان لە سەرەتاوە دژی داگیرکاری فەڕەنسا و بەریتانیا و ئیتالیا و بزوتنەوەی زایۆنستی وەستاوەتەوە. لەو چوارچەوێشدا سەرکردایەتی یەکەمین خۆپشاندانی بۆ پشتیوانی لە لیبیەکان دژی داگیرکاری ئیتالیا کرد و سریەیەکی لە 250 خۆبەخش پێکهێنا و هەڵمەتێکی بۆ کۆکردنەوەی هاوکاری بۆیان دەست پێ کرد. بەڵام دەسەڵاتدارانی عوسمانی ڕێگەیان نەدا ئەو خۆبەخشانە بۆ شەڕی لیبیا بەرێت. دوای جەنگی جیهانی یەکەم سووریا کەوتە ژێر داگیرکاری فەڕەنسا. لەو کاتەدا عیزەدین قەسام وەک بەرهەڵسکارێک هانی خەڵک و گەنجان دەدات بۆ شۆڕش دژی ئەو داگیرکاریە. لە ساڵی 1990 بۆ 1920 بەشداری شۆڕشێک دژی فەڕەنسا دەکات. بەو هۆیەشەوە بڕیاری لە سێدارەدانیان بۆ دەرکرد. دوای شکستی شۆڕشی سووریا لە دژی فەڕەنسا، شێخ عیزەدین قەسام لە ساڵی 1921 لەگەڵ بەشێک لە هاوڵەکانی بەرەو شاری حەیفای فەڵەستین ڕۆیشتن. ئەو بەردەوام بوو لە هەندانی گەنجان بۆ بەرەنگاربوونەوەی داگیرکاری و پاشان کۆمەڵەی گەنجانی موسڵمانی دروست کرد و گروپێکی چەکداری پێکهێنا. لەو کاتەدا فەڵەستین لە ژێر داگیرکاری بەریتانیادا بوو. عیزەدین قەسام و گروپەکەی کەوتە بەرهەڵستیکردنی داگیرکاری بەریتانیا و بنەماڵەکانی جوولەکە کە دەیانویست خاک و ماڵی فەڵەستینیەکان داگیر بکەن. عیزەدین قەسام و گروپەکەی بەردەوام بوون لە دژایەتی داگیرکاری و بزوتنەوەی سەهیۆنی. دوجار هێزەکانی بەریتانیا لە 19 تشرینی دووەمی ساڵی 1935 لە گوندی شێخ زەید لە حەیفا لە شەڕێکی نابەرامبەردا هێرشیان کردە سەر عیزەدین قەسام و گروپەکەی. بەریتانیەکان داوا لە شێخ عیزەدین قەسام دەکەن خۆی ڕادەست بکات، بەڵام ڕەتی دەکاتەوە. سەرنجام لە 20 تشرینی دووەمی ساڵی 1935 قەسام شەهید دەکرێت. شەهیدبوونەکەشی دەبێتە هەوێنی هەڵگیرسانی شۆڕشی گەورەی فەڵەستین لە ساڵی 1936 کە بووە وەرچەرخانێکی گەورە لە خەباتی بزوتنەوەی ڕزگاری خوازی فەڵەستینی دژی داگیرکاری بەریتانیا و هاتنی جوولەکەکان و داگیرکردنی مڵک و ماڵیان. ناونانی باڵی سەربازی حەماس. عیزەدین قەسام پێشەنگی یەکەمین شۆڕشی چەکداری فەڵەستینی دژی داگیرکاری بەریتانیا و هاتنی جوولەکە بۆ فەڵەستین و زیادبوونی هەژمونی بزوتنەوەی زایۆنستی بوو. فەڵەستینیەکان عیزەدین قەسام وەک سەرکردەی شۆڕشی چەکداری لە فەڵەستین ناو دەبن. شێخ قەسام پێی وابوو شۆڕشی چەکداری تاکە ڕێگەیە بۆ کۆتایی هێنان بە داگیرکاری بەریتانیا و ڕێگریکردن لە دامەزراندنی دەوڵەتی زایۆنی لە فەلەستین. وەک خۆشەویستی و ڕێزلێنانێکیش لە خەباتی عیزەدین قەسام، بزوتنەوەی حەماس ناوی باڵە سەربازیەکەی کردوتە کەتیبەکانی شەهید عیزەدین قەسام و
ناوەکەی وەک ئەستێرەیەک دەدرەوشێتەوە.